دەبوونی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و ژمارەیەکی بەرچاو لە ڕووناکبیران و لێپرسراوانی حکومی و حزبی لە ڕێوڕەسمێکدا بینای کتێبخانەی گشتی کەرکووک دوای نوێژانکردنەوەی کرایەوە. لەو مەراسیمەدا پارێزگاری کەرکووک ڕایگەیاند ئیداری کەرکووک بایەخی تەواو بە ڕەوتی ڕۆشنبیری و هونەری دەدات و لە هەوڵی بەردەوامدایە بۆ پێشخستنی. هەر لەو چوارچێوەی ئەو ڕێوڕەسمەدا پێشنگایەکی هونەری بە هونەرمەند شێخ سەعید شاکەلی کرایەوە و خەڵاتی ڕێزلێنان بەخشرایە چەند بنەماڵەیە کە هاوکاری کتێبخانەکە بوو. لارو رسمیت دا که پارێزگاری کەرکووک ئامادەی بوو بینای کتێبخانەی گشتی کەرکووک لە دوای نوێژانکردنەوەی کرایەوە. پارێزگاری کەرکووک ئاماژەی بۆ کرد لە پەلامارەکەی سێ شوباتی ئەمساڵی تیرۆستان بۆ سەربەرۆبەرەتی گشتی پۆلیس کتێبخانەی گشتی کەرکووکی زیانی لێکەوت. بۆ ئیدارەی پارێزگای کەرکووک بڕیاری هاوکاریکردن و نوێژانکردنەوەیدا. ڕاشی گەیاند لە ماوەیەکی نزیکدا و لە پێناو برەودان بە ڕەوتی ڕۆشنبیری هونەر سەنتەری ڕۆشنبیری کەرکووک دەکرێتەوە کە لەسەر بڕیاری سەرۆک مامزەلال دروست کرا و بوونی سەنتەرێکی لەو شێوەیە بۆ شارەکە بە پێویست زانی. پارێزگای کەرکووکیشەوە هاوکاریان کرا بۆ ئەوەی جارێکی تر ئەم کتێبخانەیە نەکەروکو خۆی بگەڕێتەوە وەکو جوانتریش بێ. ئەمەش نامەیەکە بۆ تێرستان کە بە هیچ شێوەیەک کارەکانیان خەڵکی کەرکووک ڕاناگرێ لە بەرەو پێشەوە چوون لە کاری ڕۆژانەی خۆیان. بۆیە ئێمەش لە کەرکووک زۆر گرنگە کە ئەم لەم بوارەوە گرنگی زۆری پێ بدەین و ئینشەڵڵا بەم زوانە بەڕسمی سەنتەری ڕۆشنبیری کەرکووکیش ئەکرێتەوە کە جەنابی مامجەلال زۆر مەبەستی بوو دروست بکرێ و تەواو بکرێ بۆ خزمەتی خەڵکی شاری کەرکووک بە هەموو پێکاتەکانەوە. بەڕێوەبەری کتێبخانەی کەرکووکی شاماشی بۆ کرد کە ئیدارەی پارێزگا دەستی باڵای لە نوێژانکردنەوەی کتێبخانەکەدا هەبووە. بۆ مەبەستە 43 ملیۆن دیناریان لە نوێژانکردنەوەکەدا سەرف کردووە. دوای ئەوەی ئەو کارە تیرۆریستی کە بەڕێوەبەرەتی پۆلیسی گرتەوە ئەم کتێبخانەیە بەڕاستی زەرەرێکی زۆری لێکەوتەوە لە کەلوپەل بێ لە کتێب بێ لە هەموو ڕوویەکەوە بێ. ئەو بوو ئیداری کەرکووک دەستێکی باڵای هەبوو لە نوێژانکردنەوە و لە دعمی ئەم کتێبخانەیە. ئەویش بە تەرخانکردنی بڕی 43 ملیۆن دینار زیاتریش بۆ ئەم نوێژانکردنەوەیە. ئێمە توانیمان بەڕاستی ئەم کتێبخانەیە لە جاران چاکتری بکەینەوە لە جاران باشتری بکەینەوە بە هەوڵ و قەڵای ئیداری کەرکووک و ئەو فەرمانبەرانەی کە لەم کتێبخانەیە کارەکەن. بەڕاستی بوونی کتێبخانە لە شاری کەرکووکا گرنگیەکی زۆر زۆری هەیە. لەبەرەوەی کۆمەڵگا چەندێ پێشکەوتو بێ هەر پێویستی بە خوێندنەوە و پێویستی بە مطالعەی ڕۆژانە هەیە بۆ هەرچ بوارێک لە بوارەکانی ژیاندا. ئەو کتێبانەی کەوە هەنوو دەستی لێنادرێن هیوادارین کەوە بهێنرێن بخرێنە ڕوو بۆی هاوڵاتیان بتوانن سوودی لێوەگرن. ڕاوێژکاری وەزارەتی ڕۆشنبیری و هونەری حکومەتی هەرێمی کوردستانیش ڕایگەیاند حکومەتی هەرێم گرنگی زۆری بە ڕەوتی ڕۆشنبیری کەرکووک داوە. بۆ مەبەستەش لە هەوڵی چارەسەرکردنی گرفتەکانی کردنەوەی بەڕێوەبەرەتی گشتی هونەر و ڕۆشنبیری کەرکووکن. ئێمە فەرمانگەیەکی ڕۆشنبیریمان بوو پاشان کردمانە بەڕێوەبەرەتی ڕۆشنبیری بیشەکەینە لەوەی بکەینە بەڕێوەبەرەتی گشتی ڕۆشنبیری و هونەری کەرکووک. شایستەش توانایشی هەیە کۆمەڵ فەنان و ئیچاک لە هەموو بەشەکانە لە کەرکووکان بەڵام شوێنی نیە گردوبنۆتیە. ئەو شوێنە بەڕێوەبەرەتی گشتی ڕۆشنبیری و هونەری کەرکووک بێ چێکی باشە، بەڵام ئەوشە هەندێ مەشاکیلی خۆی هەبێ مودێ بۆ سین تا بتوانین چارەسەرێکی بۆ بدۆزینەوە. کتێبخانەی ناوەندی کەرکووک لە ساڵی 1952 لەلایەن شێخ ئەحمەدی خانەقاوە بەخشراوە بە خوێنەرانی کەرکووک. لەگەڵ پرۆسەی ئازادیشەوە ئەمە بۆ دووەمین جارە کتێبخانەکە نوێژان بکرێتەوە. بە وتەی بەڕێوەبەری کتێبخانەکەش ئەم کتێبخانەیە زیاتر لە 27,000 ناونیشانی جۆراوجۆری لەخۆ گرتووە. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک. دوای بڵاوبوونەوەی دەنگۆی ئەوەی حکومەتی عێراق داوای ڕاگرتنی کارەکە